ئەسڵ لە ئینسانا زوڵم و نەفامیە، انا عرضنا الامانە علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان انه کان ظلوما جهولا. ئینسان بە عام خۆشەویستەکانم تەبعی ستەمکردن و زوڵمی تیایە، تەبعی نەفامی و جەهلیشی تیایە، یانی هەموو ئینسانێ لە ئەسڵا هەم زاڵمە هەم جاهیلە. ئەم زوڵم و جەهلە بە علم لا ئەچێ خۆشەویستەکانم، زوڵم و جەهل بە علم لا ئەچێ. هیچ کۆمەڵگایەک نییە کە زوڵم تیایا زاڵ بووبێ، کە نەفامی تیایا زاڵ بووبێ ئیللا عیلمی تیا کزە. ئەگەر بتەوێ زوڵم لابەی ڕێگا ڕاستەکە، خەڵک ئەمڕۆ ڕێگایەکی زۆریان گرتۆتە بەر بۆ ئەوەی گەندەڵی نەمێنێ لە وڵاتا، بۆ ئەمە بۆ ئەوەی زوڵم نەمێنێ، بۆ ئەوەی وڵات پێش بکەوێ. بەس ئەو ڕێگایانەی کە خەڵک گرتوێتە بەر هیچی ئەو ڕێگایە نیە کە شەرع داوای ئەکا. زۆرینەی ئەو ڕێگایانەی کە گیراونەتە بەر خەڵک پێی ناخۆشە پێیان بڵێی. خەڵکێک کە ئەو ڕێگایانەی گرتوەتە بەر کاتی ئەڵێی کاکە بەم شێوە نابێ. ئەگەر ئەتەوێت کۆمەڵگا ئازاد بکەی، کۆمەڵگا لە زوڵم و ستەم ڕزگار بکەی، گەندەڵی لەناو بەری، نەفامی نەمێنێ، ئەبێ علم بڵاو ببێتەوە. هەوڵ دەین با عولەمامان زۆر بێ، هەوڵ دەین با خەڵکانێک هەبن تەشجیعیان بکەین لەسەر ئەوەی کەوا ڕێگای علم و زانیاری بگرنە بەر، کە علم و زانیاری زیادی کرد گەندەڵکاران جێیان نابێتەوە. ستەمکاران یا ئەبێ بگۆڕێن یا ئەبێ ڕابکەن و هەڵبێن. ئەوە رێگایە ئەگینا هیچ ڕێگایەکی تر نیە. ئەم رێگایانەی تر هیچی ئەوە نیە کە خوا ئەیەوێ و کە پێغەمبەر ئەیەوێ. بۆیە ئیسلام داوامان لێ ئەکا بەرەو علم بڕۆین و هەر ئیسلامیشە باسی فەزڵی داواکەری علم، ئەو کەسەی کە طالب العلمە، قوتابی و خوێندکاری علمە، باسی فەزڵەکەی ئەکا و فەزڵی ئەو عالمانەشی کە خەڵکی فێرەکەن.